ئەڤ چاغ و هەموو چاغا وە بخێر تەماشاڤانێن هێژا. ئەز سۆزان بابانم لەگەل وەمە بۆ پێشکەشکردنا خەلەکێکە دن ژ بەرنامەیا ڕیا کوردستانێ. تەماشاڤانێ هێژا هوون دزانن ڕۆژهەڵاتا ناڤین ناڤچەیە مە بە گشتی وەڵاتێن دەردۆر دناڤ قەیرانێکە مازندا دژین. ژ ئالیەکی دن ڤە ژ ئالیەکی لە سووریە لە باشووری سووریە بە تایبەتی نەها شەڕ و پەڤچوونێکی مازن هەیە چەکدارێن سەر بە حکوومەتا بە گوهێز ئا ترکیە ئێریشا بێژن دروزێن لە پارێزگا سوەیدایە دکەن و ژ ئالیەکی دن ڤە ژی لە باکوورێ وەڵێت لە باکوورێ کوردستان و لە ترکیە پرۆسەیا ئاشتی و پرۆسەیا چارەسەریە هەیە. بەریا نەها بە چەند ڕۆژان کۆمە گەریلایان پەکەکەی لە پارێزگا سلێمانی چەکی خۆشەوتاندن و بڕیار بوو نوما قورت بێژن فەرمانە نوما قورتلمش کۆمیسیۆنێکی سەرۆکی پەرلەمانتۆیا تورکیە کۆمیسیۆنێکی ji بۆ بابەتێن یاسایی یا کو ئەف پرۆسەیە ئەف پێواژۆیە بشۆپینین لە پارلەمانت و لە مەجلیسی تورکیە بێ ئاواکردن جڤین چێبوون هین باوایەکە فەرمی کۆمیسیۆن نەهاتیە چێکردن دێ گاڤێن هەنە دخوازن باڤژن ji بۆ پرۆسەیە ئاشتیە و ژالیەکی دن بەژی گەلێک فکار هەنە گەلێک ئالی دبێژن گەلێک چاودێر دبێژن کو پرۆسە بە ئاوایەکە گران بڕێڤە دچە و ئەv مەسەلە گرانچوونا پرۆسەیەشی دێ بەلکی دەما پێشدا زرار بدا و زیان بدا vê پێواژوێ. ئەمە یەکسەر بچین گەل مێوانە خۆش بۆ زێدەتر بەحسکردنا و نقاشکردنا لەسەر vê بابەتێ. مێوانێک مێ گەلێک بڕێسەیە لە ئەنقەرێ لەگەلمە بڕێز زیڤەر ئۆزدەمیر پەرلەمانتارێ بەرێ یێ ئاک پارتیە لەگەلمەیە. مامۆستا سپاس ji بۆ وێ دەرفەتێ هوون بخێر هاتن بەرنامەیە مە. دەستپێکی دخوازم بە vê دەست پێ بکەم. هوون بڕێڤەچوونا پرۆسەیا چارەسەری بە گشتی لە ترکیە و باکووری کوردستانێ بە چ ئاوای دنرخینن؟ بەرێ سەر چاوارە ئێوار باش بە شتە ژی هەموو تەماشەڤانێ تەرە ژی. گەلێک سپاس. کەکەوتمە مالوم پرۆسەسەکە ئانها گەلێک گەلەن گرینگە یێگۆ دەست پێ بکەن. وەکۆ جەنابێ تە ژی ئانی زمان لە ئالیکی شەر و پەڤچوون هەیە لە ئالیکی رە ژی پرۆسەسێکە ئاشتیێ li dar derketiye û dimeşe. Wek jiyana însan e ya rastî vê meselê. Nêzî 50 salî li Tirkiyeyê de meseleke gelek gelek girîng, pirsgirêkeke gelek gelek mezin nêzî 5 salî berdewam dikir. Anha Tirkiye hate ser qarareke wilo ku vê pirsgirêkê çareser bibe. Ji bo ku çareser jî bike ev proses wê çawa bimeşe nêzî 2 sal 3 sala ev proses amadeya wê di pişt perdê de bi gavil gavil hate vücudê ku ez ji te re bêjim aniha jî diyar kirin, îfşa kirin û li alîkî de jî bang hem yê Serokkomar hem yê Bahçelî ji alîkê de jî Ocalan bi bangê wan nêzî salekê dimeşe. Vê salê de jî wek derfendek hatine avîtin, gavilin hatine avîtin. Wa gavila jî malûm cenabê we jî bas kir PKK xwe fesih kir yanî xwe hilwişand. Xwe hilwişandinê re jî ez ji te re bêjim çekê xwe sewtandin ew jî gavilekî dê gelek girîng bû. Anha jî di Tirkiyeyê de jî ji bo vê prosesê Hizbê Demokratî yanî partî hem partiye dem hem jî va partiyê di jî di nav xwe de îstişare dikin, çûn û hatinê dikin. Ez te re bêjim di nav xwe de di nîrxandinekê de jî çêdibin ew kirine. Di wan de ew jî gavilek in etapek di wir de jî ji bo parlamentoyê, parlamentoya Tirkiyeyê de malûm di dewletê demokratîk de parlamento gelek muhîm in, gelek girîng in yani okê. Her alî li wê derê temsîliyetek heye dûr de, ji her kesî însan dûr de hene. Anha komîsyoneke ji bo parlamentoyê de jî di Tirkiyeyê de ji bo avakirinê jî serokê parlamentoyê birêz Numan Kurtulmuş bi pêşkêşiya wê de ez te re bêjim û partiya dem Partî û AK Partî û MHP jî di nav vê meseleyê de cî digirin û ji bo vê komîsyonê ku ava bibe, vê komîsyonê de jî tevî gelek girîng ji bo parlamentoyê hem siyaseta sivîl yanî dayîna çekda ji alîkê de ji aliyê de jî ez ji te re bêjim bi siyaseteke sivîl bi fikrekî sivîl ji bo vê prosesê ez ji te re bêjim axir bikin. Heta îro pirsgirêkê ku di Tirkiyeyê de çêyene ji bo wa pirsgirêka çareser bikin. Hem êgo kanûnî hinek hene orfî ne, hinek hene jî ez ji te re bêjim bi îrada îdarê yanî wek serokkomartiyê an jî wek wezaretekî ku îradakê wek genelgakê kararname dibêjin gava ku îlan bike gelek tişt çareser dibin. Ji bo wilo jî gelek gavilekî muhîm tê avîtin. Baş e birêz Ozdemîr niha gelek alî rexna vê yekê jî dikin bi taybetî PKK jî niha xwe fesix kir. Gelek alî behsa vê yekê dikin bêjin prose bi awayeke giran bi rêve diçe. Dewlet yanî êdî pêwîst e gavên şênbertir bavêje. Bi taybetî niha mesele Selahedîn Demîrtaş hebû ku daxwazê berdana wî dihat kirin û gelek girtiyên dîtir yê siyasî yê ku divê bên tehliyekirin. Yanî rexneyên bi vî awayê jî heye. Hûn vê yekê çawa dinirxînin? Yani ya rastî meselake ku 50 sal xera kiribe, yani vê pirsgirêkê de di 50 salî de demeke dirêj e. Di dîrokê de belkî kurt be bes di ciyana însana de jî demeke gelek dirêj e. Vê 50 salê de pirsgirêkeke ku çêbûbe tu di rojekê de, di hefteyekê de an di mangekê de Tu vêna nikare tevî bi safî bike ku vê derê. Ew ku avil têne avîtin. Ya muhîm îrade gelek qewî di pişt vê meseleyê de vê prosesê ku bibe seriyekê. Yek serokkomartî, yê dua yê dewletê, dewleta Tirkiyeyê ew ku avila tê avîtin. Hem meselê di jî ji bo gelek qisim di alîkî de jî geleke tu gel îkna bike. Yanî ez ji te re bêjim ne dewleteke dîktatoryel e ku Serokkomar bêje kî Riza min bi vî şiklî ye an jî min ev qerar da, ev qerar gereke wilo be. Tişkî wilo tune yanê vê. Tirkiye dewleteke demokratîk e. Yani hem muhalefet heye, hem ji alîkî te gereke tu gelê hem ê Tirkiye jî hem jî Kurd jî. Yani tu vê gelî jî îkna bike. Tu di wê meseleyê de bi gavilê ji bo ku PDP bêne avîtin. Ama malûm divê di salê de bingeheke gelek qewî çêbûye. Yanî di wê de jî ew jî wê diyarekî wê daha zûtir belê tiştin hene belkî ne li gora dilê me teva dimeşe. Em dixwazin kî mesela me em ez ferdekî gelê Kurd me gelek di vê meseleyê de pirsgirêk dît. Em dixwazin kî rojek vê rojekê safî bibe bi ser bibe. Ama aşîtî malûm e ji her du alî veya te carna çar alî pênc alî çêdibin. Amana teva gereke tu tevî bi hevdî li dengakê bimeşîne di wê dengê de bê meşandin kî ji bo ku ev mesele çareser bibe. Yanî mexsed armanc ev e kî ku aşîtî bi pê vere. Eger ku di rojekê de gava ku bi kurtî bêje kî hedemê safî bikin ev mesele bi kurtî safî nabe Kek Ozan. Ji bo wilo bi diyara min li gora fikrê min Belê, dilxwestin heye, em dixwazin gelek daha zûtir ev mesele safî bibe. Bes ema anha di meşe vê meşê de jî înşallah wê gelek gavlê daha çêtir bê avîtin. Çunkî di vê meselê de li Tirkiyeyê de keko di vê meselê de gelek însan ji vê meselê menfaet dîtin. Baş e, însan zerar dikin. Ez dixwazim behsa vê yekê bikim yanî bi nêrîna we provokasyonên navxweyî û êrîş ya jî destwerdan ez bêjim. Destwerdanên derve çiqasî dikarin bandorê bikin li ser ji ber ku niha we behsa vê yekê kir pirsgirêkeke 50 salî heye. Welê ku Kurdan carna dibêjin pirsgirêk 100 sal jî heye. Lê eger giran bi rêve biçe çiqas egera provokasyonên navxweyî û destwerdanên derve jî hene yanî belkî dê bixwazin proseyê xira bikin. Belê. Yanî di nav xwe de jî em meseleyê ji bo ji bo provokasyonê jî gereke her kes her du aliye de jî şiyartî hebe di vê meseleyê de. Ji bo vê meseleyê provokasyonê gelek hem di nav xwe de jî di Tirkiyeyê de jî di vê mesela de êgo gelek menfaetê wan ku ev aşîtî were serî wê menfaetê wan ji holê rabin. Yanî gelek ji wan naxwazin ku van mesela çêbin. Ez ji te re bêjim derva Tirkiyeyê yanî heta îro yê ku hem di ji bo nava Tirkiyeyê tehekum ji ser Tirkiyeyê dikirin ji alîkî de. Ji alîkî de jî bi wasita PKK vê meseleyê tehekumtiya xwe dikirin. Mesela ew alî naxwazin ku aşîtî be nava Tirkiyeyê de. Ji bo wilo jî yanî Bi giranbî ve jî yanî provoka bi zûtî û an jî bi derengbûnê nabe keka. Ji bo li jî gereke daha her keskî. Bi rastî ji bo ku vê meselê hem provokasyon nebe hem jî va gavila bi bingeha ku hatiye avêtin înşa ku ser çê bibe avî bibe gereke salam û bimeşe ji bo ku di Tirkiyeyê de vê meselê çareser bikin ekê. Gelek însan di vê 50 salî de belê 100 sal zêdetir jî gava ku me bikin mesela Kurd û ez te re bêjim Rojhilata Navî de jî mesela Kurdistanê em karibîne ziman. Ama nava Tirkiyeyê de nêzî 50 sal nêzî ez te re bêjim 100,000 însanê nava Tirkiyeyê yê Kurd yê Türk yê ez te re bêjim hatine kuştin ê ku heyata xwe ji dest danîn. Ez te re bêjim welatê me yanî heremek tev gundê me ez te re bêjim xerab bûn însanê me ez te re bêjim sürgün bûn yê ku çûne derê welat ê ku nava Tirkiyeyê nava welat Tirkiyeyê di her halê de sürgün bûn malbatê xwe tevew kirin yanî gelek tişt hate çêkirin ji bo vê meselê jî safî kirinê malûm niyet înşallah xêr e nihayet jî înşallah wê xêr xuya ye çünkü yekemîn carek di van mesela de sê car berê jî ji bo ku vê pirsgirêkê çareser bibin hinek gavil hatine avîtin ama wa gavila de neçû serî ama vê carê înşallah wê bi serî here gavilne sağlam têne avîtin ji her du aliye de jî her sê aliye de jî ji muhalefata Tirkiyeyê jî ew jî muhîm e muhalefeta Tirkiyeyê jî raya wî ser vê meselê heye ez te re bêjim ew jî destekê dide ev jî gelek meselekê giring e ku vê prosesê ku safî bibe. Belê. Baş e birêz Özdemir, bêguman her kesê dixwaze mesele bi xêr û xweşî bi dawî bibe. Ez pirsek dikim hûn dikarin bersîv jî nedin lê wek rojnamenivîsekî ez pirsê dikim niha îro jî roja borî jî dîsan em bêjin artêşa Tirkiyê êrîş kir bordûmana bêjin Herêma Kurdistanê kir çiyayên Herêma Kurdistanê bi nêrîna we ev bordûmanên hanê çiqasî qaygî ya jî fikar li ser birêveçûna proseyê çê dikin yan jî ev e belkî em bêjin zêde bandorî neke bi nêrîna we. Yani malum nava dewleta da di va mesela de gava ku çê dibin ji carekê de tu her tiştî tu nikare bi qut bike. Belê. Ji alîkî de berê prosesa aşîtiyê berdewam dike ji aliyê dinê jî gava ku lazim e tu nerekî şer jî berdewam dike dûr de. Yani ya rastî dil dixwaze kî ev mesela ku gavil hate avîtin pê ve ne însanê me jiyana xwe ji dest bide ne jî ez te re bêjim van mesela de fikareke ji ti kesî re çê bibe. Ama wextin ez te re bêjim heftiya di jî me di nava Tirkiyeyê de mesela gelek çend heb leşkerê wê ê ku birîndar bûn ê ku ez te re bêjim di wê şikefteke ewkî de me şûn nêzîkê şehîd çêbûn yani însan esker hatine kuştin. Yani va mesela çêbin ev mesela gereke vê mesela prosesê go nebe manî jê re ew meselê biçûçik jî yani ne go biçûçik in yani kuştina haşa însanekî ne go em biçûçik dibînin ama ji li muqabilî va mesela de vê mesela giran re em biçûçik dibînin kê ji bona go rojek berê vê meseleyê go safî bibe wekî li Baş e ji bo ku bi rastî wekî ku we got dil dixwaze zû xilas bibe binêrîna we Belê. Pêngava yekê gava yekê ku divê niha dewlet bavêjê di vê qonaxê de çi ye? Helbet we behs kir ku pirsgirêka çend salî çareserkirin dem dixwaze. Lê bi awayeke smût şênber niha gava yekê ku divê dewleta Komara Tirkiyê bavêjê çi ye? Peki Ozan, anha di vê meseleyê de em mesela PKK û dewletê ji bo ku dayîna çeka, şewtandina çeka, ez te re bêjim îrada li her du aliya de jî ji bo ez te re bêjim kuştin ji holê bê rakirin. Belê. Ev ya îradeke gelek girîng e, gelek muhîm e. Bes li Tirkiyeyê de Mesele ne mesela PKK û dewletê bi tenê ye. Belê. Meselekê yê Kurda heye yanî Kurdê wek me jî gelek ewkê li vê derê got em pişter bêjim em ne PKK ne ne PKK ewkê din bes mafê me hene mafê got zarokê me hene mafê însanê me hene mafê got em dixwazin em tên ziman ez te re bêjim bi riya demokratîk heta îro ez te re bêjim me jî mucadeleyek kiriye. Ev jî di ve meseleyê de me dixwest gavin bêje avîtin ew kê de. Yanî ji bo vê meselê mesela PKK û ew kê de ew muhîm e bes yê di jî demekî piçekî dirêj jî lazim e ji meselê ji bo ku tam her gavil bê avîtin û ez ji te re bêjim ji bo di dewleteke demokratîk de însanê Kurd û Tirk her kes wek hevdî bi rûmetî ez ji te re bêjim jiyaneke bi hev re bi şirîkatiyê berdewam bikin ew kê de. Yanî ji bo wilo gelek tişt hê wê bêne axiftin, bêne xeberdan. Hema ya muhîm ev e. Çek bêne ji holê dirabin. Belê. Însan me ji te re bêjim kuştin ji holê rabe. Aboriya Tirkiyeyê, jiyana Tirkiyeyê bibe wek dewleteke demokratîkî normal. Belê. Jê bibe jî ev mesele gelek meseleyê me yê ku di nav Tirkiyeyê de hene ez ji te re bêjim ji bo Tirkiye û demokrasiya Tirkiyeyê ku pişt herin gelek tişt bê axiftin bêre xeberdan. Malûm di va gavla de yek diya siyasetê de siyaseta sivîl de ez ji te re bêjim komîsyoneke li parlamentoyê ku ava bibe û bê axiftin ev ya muhîm e bes dijî van de jî gelek ez ji te re bêjim Yê hêzê di hene di van mesela de li herêmê xeber didin diaxivin, li Tirkiyeyê diaxivin xeber didin, rojnama de têne nivîsandin, ez te re bêjim muzakere têne kirin. Yani evane gelek tişt wê mesela hê wê bêne xeberdan malin. Baş e, gelek gelek spas birêz Dîber Özdemîr parlamenterê berê yê AKP li AK Partî li Enqereyê li gel me bû. Gelek spas ji bo wê derfetê. Bes parlamenterê Batman bêje. Keke yekem. Ser serê min, ser çavê min. Ser, ser. Belê temaşavanên hêja mijarê me yekê wekî ku me behs kirî mijarê proseya çareserî û aştî taybetiya çareseriya doza Kurd li Tirkiye Bakurê Kurdistanê me nîqaş kir. Niha mijarekê me ya duwemîn jî heye ku em li vir bi rastî divê mirov ji nedîtî ve nêzîk nebe. Meseleya niha li Sûriyê ye. Piştî rûxana rejîma Beşar Esed Di hundirê kêmtir ji 10 rojan de hikûmeta veguhêz hat avakirin ya bi navê Dewleta Komara Erebî ya Sûriyê ku niha serokatiya wê Ehmed Şer'a dike. Ehmed Şer'a wekî hûn dizanin berê di lîsteya terorê de bû. Ehmed Şer'a ya Ebû Mihemed Colanî ku wek terorîstekî Cephetun Nusre dihat naskirin di lîsteya terorê de bû. Paşê ji lîsteya terorê hat derxistin. Bi niha ev hikûmeta veguhêz ji gelek komên çekdar dirûst bûne. Li başûrê Sûriyeyê gelên dirûz hene. Dirûzî li wir jiyan dikin. Niha ev zêdetirî çend rojaye şer û pevçûn heye. Hikûmeta Sûriyê li ser navê şerê eşîran ya jî ew eşîrên ku li vir ew eşîrên bedewiyên Ereb yên Sunnî ku dixwazin bikewin wir pirsgirêk çêbûye. Li ser navê wan dixwazin bikewin parêzgeha Swêde û dibêjin em nahêlin ti çekdarêk ji bilî çekdarên hikûmetê ku ev çekdarên hikûmetê ji komên çekdar hatine avakirin dibêjin em divê hukm bikin li wir. Lê bi rastî dîmenên ku li ser sosyal medyaya derdikevin, dîmenên ku ji raya giştî re tên dîtin, kambax in, dîmenên bi rastî naxejênin, komkujiyeke mezin li ser Drûziya dikin. Ev jî gelek cihê guman û fikarê ye ji bo pêşeroja vê navçeyê. Ji bo zêdetir nîqaşkirina vê babetê û her wekî din bi giştî rewşa navçeyê û mudaxileyên Îsraîlê li vê navçeyê li Sûriye û pêşeroja Sûriye û bandoriya wî bi taybetî li ser navçeyê û Kurdistanê mêvanekî me zor hêja heye li stûdyo birêz Ferzîn Kerbasî şirovekar û çavdêrê siyasî li gel me ye. Kak Ferzîn gelek bi xêr hatî. Çawa baş. Kak Ferzîn Dixwazim bi vê dest pê bikim. Ev êriş û bi rastî êrişên qirker û hovane çêbûn. Ji ber wan hûn jî dibînin di wan çend rojan de dîmenin. Hûn van hêrişane bi giştî grûpên çekdar girêdayê hikûmeta Cewlanî çawa dinirxîn؟ ئێمە لە دوای ڕوخانی بەشار ئەمەڵەن سووریە هەنگاوی نیا بۆ قۆناخێکی نوێ قۆناخێکی کە گروپێک کاتە سەر حکوومەت کە ئەو گروپە پێشینێکی جوان و پاکی نەبوو. ئەگەر بیرتان بێت لە چاوپێکەوتنێکی ترا کە بەیەکەوە بووین من باسی ئەوەم کرد کە ئەم گروپە هیچ متمانەیەکی پێ نییە و ئەمانە ناتوانن جێ متمانەی خەڵک بن و لە نەهایەتا و لە ئەخیرا کورد ئەبێتە ئەو پێگەیە کە بێتە جێ متمانەی ئەو ناوچە و ئیسە ئێمە ئەیبینین دروزییەکان لە دوای ئەوە کە هێرش کرایە سەریان. عەمەڵەن ئەو ڤیدیۆگەرە کە تێتە دەرەوە ئەیبینین ناخەژێنە بەڕاستی شتی زۆر سێر ئەمان خاتەوە بی دوانزە و سیانزە 2012 و سیانزە و 14 کە داعش هات کە چۆن خەڵک ئەکوژن خەڵک ئەخەنە خوارەوە یانێ کۆمەڵکوژیک بە نوعێک ئەکرگێت ئەوە نیشانەدا کە حکوومەتی سووریا جیا لەوەی کە ئیسلاحەن وڵاتە زلهێزەکان وەک ئەمریکا وەک تا حدێ ئوروپاوە بە جۆرێک سعودی عربستانی سعودی و تورکیا پشتگیری دەوڵەتی ئەحمەد شەرعەکەن ئەلبەتە ئەو بۆ مەعنا نییە کە بە تواوەتی متمانەیان پێیە بۆ معنایە گەرەکیانە حکوومەتێکی شکلی لە ناو سووریا هەبێ بۆ کە بشێوی نەبێ بۆ کە بلەخەرە مەرکەزیەتێک هەبێ بەڵام ئێمە بینین بۆ هەر کوێک دەستیان بردبێت کۆمەڵکوژی، جەنایەت و کاری خراپە کردگێت. ئێمە دیمان لە عەلەوییەکانا چیان کرد، ئیسە بۆ دروزییەکان ئەیبینین و هەڕەشەی ئەوەیشا ئەکەن کە بۆ کوردیش ئەوە دوبارە ئەبێتەوە و ئەمە بە ئێمە ئەوە نیشان ئەدا کە ئەوەی کە ئیسە لە ئەم ناوچە ئەگوزەرێت هیچ سوبات و سەقامێکی نییە، سەقامگیری تیا نییە و ئەحمەد الشەرع جیا لە بۆینباخ و ئەوە جلەکانی بەڵام فکریەتی و ئەو هێزەی کە لە بەردەستیایەتی هەڵەگەڕنەوە بە ئەسڵەکەی خۆیان یانێ کە دەسەبەن بۆ چەک ئەبنەوە بە ئەو کەسەی کە پێشتر بوون و کۆمەڵکوژیەکەن مافی مرۆڤ لە بەرچاو ناگرن و ئەمە بەڕای من دەستی وڵاتانی تریش ئەکاتەوە ئەگەر تا پێش ڕوخانی بەشار قسەی ئەوە بوو کە ئێران لە ناو سووریا دەستی هەیە و بلەخەرە پشتیوانی بازێ لەو گروپانە ئاکات و پشتیوانی ئەسە دەکات ئێستا ئێمەی بینین بە ڕوخانی بەشاریش شتێک نەگۆڕاوە و جێگەی بەد بەدتر هاتووە و شتێک زۆر خراپ خەریکە لەو ناوچاڕوەدا بۆیە دروزیەکان پەنابن بۆ ئیسرائیل و هیچ ئەمە جێگەی لۆمەی نییە. کە تۆ ژن و مناڵ و کەس و کارت لە فشارا بێت پەنا بەی بۆ هەموو شتێک لە ترسی ئاوە لە ئاگرا پەناوەی بۆ ئاو یعنی ئەمە واقعیەتێکی مەدانی ئەو ناوچەسە بۆیە بەڕای من ئەم مەسئلە ئەتوانێت پەل بهاوێژێ بۆ بۆ چتگەرتر بۆ مەسایلگەرتر و گەر ئێستا بەری نەگیرگێ کە من پێم وایە زەحمەتە ئەوە لە گشتی با باسی یەک مەسەلە بکەین ئەمریکا بە دانانی کەسانی نەشیاو لە جێگەی نابێت لەو جێگا بن وەک تام باراک تۆم باراک کەسێکە کە سەفیری ئەمریکایە لە تورکیەوە بووگە نوێنەری ئەمریکا بۆ کاروباری سووریە و ئەو ناوچە بەڕای من کەسێکی نەشیاوە بۆ قسەگەرێکە کاک حرەکاتێکە کاکە ئێژی هەر خەبەری لە مێژوەکە نییە کاتێک ئێژێ ئێمە هیچ قەرزاری کورد نین لە کاتێکا ئەو ناوچە گەر ئێستا سەقامگیریکی پێوە دیارە بە خاتر باج و تاوانێکە کە کورد داویەتی کورد توانی ئەو ناوچە ئاوا بەم نەتیجە بگەێنێ کە بلەخەر ئەمریکا مۆقعەتی خۆی نگا بێرێت ئێستا ئێمە بینین ئەو حرەکات ئەوە پاشەکشەی لێ کردگەوە ئێستا قسەکانی هەڵەگرێتەوە چون دیگە ئەو قسەگەر ئەوە بێ بنەما بووگە لە سووریا و وڵاتە نییە ئەو بێت بێژێ حکوومەتی سنتراڵ یا مەرکەز بە قوت کەین و باقی پشتکەین لیان بێژین بڕۆ هەرچێکێ بڕۆ بیکە تۆشێ بیتە ژێر سەیتەرەی مەرکەز لە سوورەتێکا مەرکەز ئەو کەسە نییە ئەو جەهەتە نییە کە تۆ متمانەی پێ بکەی ئەحمەد الشەرع منتالیتە و فکری هەر هین کۆنە بەڵکە شکڵێ بەڵێ جەبهەتە نەسرەیە شکڵێ خەریکە نیشانەدا بە دەرەوەی خۆی کە بێژێ ئێمە ڕوو بە مەدەنیەتین ڕوو بە مافی مرۆڤین ڕوو بە وڵاتانی دەرەوەین بۆیە من پێم وایە ئەگەر ئەمریکا کە وەک زلهێزێ ئێمە بمانەوێت و نەمانەوێت تەسیری هەیە لە ناوچەکە بەو ڕێگا بڕوا کە ئێستا گەرەکیانە بیبەن بەڕای من زەرەرێکی گۆراکەن ئەبێ بگەڕنەوە بۆ واقعی ئەو مەنتەقە. واقعی ئەو مەنتەقە وێ کورد، دروزییەکان، عەلەوییەکان ئەگەر قەرارە لەسەر سووریە بمێننەوە ئەبێ لەسەر مێزی ئیشتراکی بێت. یانێ ئەو دەسەڵاتە دابەش بکرگێت بۆ سووریە بمێنێتەوە. وەگەرنا ئەوەی ئمڕۆ دروزییەکانن بە دڵنیاییەوە بە دڵنیاییەوە بەیانی بۆ کوردەکان ئەبێت. بۆیە ئەمە ئەمە پێم وایە ڕێگەیەک بە ئاخر نابا ئاخری باش نابێت. کاک فەرزین دخوازم بەحسا سیاسەتا ئەمریکا لە سووریە و ئیسرائیل بکەم نا ئیسرائیل بۆردومانیشی کرد بۆردومانێ چەکدارێن حکوومەتە شەرع کرد و ژالێکی دنەژی ئیسرائیل نها ئەمریکا دخوازێ ئاگربەست بێت چۆ بڕیار بوو ئاگربەست بێت لێ ئاگربەستی ناچێ نەبووە شەڕ بەردەوامە لە ئیسرائیلش بێژی تەقەز ینی سەدی سەد ئەم ناهێڵن و کۆمێن چەکداریên حکوومەتە ئەحمەد شەرع. لە سوەیدا بجێ بگرن. بنێرینەوە ئەڤ جوداهی د سیاسەتا لە سووریەدا دێ کاریگەری هەبێ. ئەبێ با من شتێ ئەوڵ بڵێم ئەحمەد الشەرع دروستە تورکیە هێنایی تورکیە بوو بە نیابەتی هێزەکانی تر یانێ بە نیابەتی هێزەکانی تر هات بەڵام ئێستا لە ئەسڵا سعودیە ها لە پشتی ئەم مۆزوعەوە. ئەوەی کە ئێمە بینین ئەمریکا تێ پشتیوانی لە مانەوەی ئەحمەد الشەرع و بەهێزکردنی ئەحمەد الشەرعەکە دەقیقەن ئەوەیە کە سعودی ئەیەوێت. سعودی ئەیەوێت سووریەکی یەکگرتوو هەبێت، سووریەکی ئارام هەبێت، ئەو بە قازانجی خۆی خەریکە تواشایەکە، هەر کەس لە ڕوانگەی خۆیەوە تواشای ئەو مەنافع و بەرژەوەندیەکانی خۆیەکە، بەڵام واقعیەتی ئەمر ئەوەیە ئەمریکا ئەگەر سعودیە نەبێت کە زۆری بۆ بێنێت ئەو دەستی ئیسرائیل ئەکاتەوە، ئیسرائیلیش بەخاتر ئەو ئەقەلیەتە ئەو کەمینەیە کە لەناو خودی ئیسرائیل هەن دروزین، دروزیەکان لە ئیسرائیلا زۆر بەقوەتن، کەمینەیەکی کەمن بەڵام زۆر بەقوەتن، لە سپا هەن، لە حکوومەتا هەن، لە جومگەکانی ئیسرائیلا هەن و ئیسرائیلیش بۆ بەرژەوەندیەکانی خۆی، چون ئێمە بەرزایەکانی گۆلانمان هەیە و ئەو بەشەی کە سنووری هاوبەشە لەگەڵ دروزیەکان و سووریە و ئیسرائیل، عەمەڵەن ئێستا بە قازانجی ئیسرائیلە، ئەم فەرتەنە بە قازانجی ئیسرائیلە. و ئەو بەرژەوەندی ئیسرائیلە خەریکە ئەواتە بەرەو دروستە تاوانی هەیە خەڵکانێک ئەکوژرێن بەڕاستی نابەجێیش ئەوە ڕووەدا بەڵام ئەو واقعیەتێکە کە ئیسرائیل ناتانێت چاو داخات لە ئاستی ئەو کۆمەڵکوژی و ئەو جەنایەتە کە ئەم بەدەویەکان و یا حکوومەتی ئەحمەد شەر لە چوارچێوەی بەدەویەکان ئایس ئەوانیان کەگە بەهانە بەڵام هێزەکە فیلم ڤیدیۆ هەیە کە کابرا عەربی ناتانێت قسە بکە ئێگرن دروزیەکان ئەیانگرن عەرەبی نازانێ قسە بکا و دیارە خەڵکی ئەو جێگە نیە و هینی ئەحمەد و شەرعە جا قسەکەم لەسەر ئەوەیە ئەمریکا بۆ بەرژەوەندیەکانی خۆی لە ناوچەکە ئێژێ دەست نگا بێرن لە سووریە بە ئەمە نەکردێ بەڵام لە واقعیەتە ئەگەر بگاتە ئاستێک کە کورد پشت لە ئەمریکا بکە یانە ئەمەڵەن پێ هەستکا کە ئەمریکا لە پشتی نییە عەلەویەکان هەستکەن کە بێ کەسن دروزیەکان قەتڵ عام کردگێن ئەخر مەبنای ئاشتی نامێنێ مەبنایەک بۆ دەوڵەتی سووریە نامێنێت بۆیە ئەبێت تورکیا ئەمریکا و سعودیە بۆ قەناتە بگەن کە ئەبێ هەموو پێکاتەکانی سووریا هاوبەش بن لەم دەوڵەتە ئەحمەد و شەرع نە کەفایەتی ئەوەی هەیە کە ببێ بە سەرۆکێک کە بتوانێت سووریە کۆکاتەوە و نە ئەو قانون و ڕێکارە یاساییانە کە گردیانە بەر. ئێمە بینیمان لە چەند مانگی لە ڕابردوو کە ئەحمەد شەرعیان هەڵبژارد نە کوردی تیا بوو نە دروزی تیا بوو نە عەلەوی تیا بوو. یانێ خۆیان بۆ خۆیان کۆبوونەوەیەکیان کرد خۆیان بۆ خۆیان هەڵیان بژارد. هیچ کام لەم پێکهاتانە لەناو ئەو مەجلیسا نەبوون. و عەمەڵەن ئەحمەد الشەرع کەسێکە کە خۆی بە هێزی خۆی هات کە بووگە بەمە و پشتیوانی وڵاتانی دەرەکی. بۆیە ئەم نامەشروعیەتە کە ئەحمەد الشەرع هەیەتی ئەتوانێت سەری سووریە بخوات. و بۆ مێنتالیتە کە ئەمریکایش خەریکە بە جۆرێ پەمپی ئەدات کە گوایە دەوڵەتێکی مەرکەزی دروستکەن و ئەوەی کە لە مەرکەز و هەرچێ هات هەرەوە بێت، من پێم وایە سووریە ڕۆژی ئاشتی و ئارامی بەخۆیەوە نابینێت. مەزڵوم عەبدی دەگو ژ گەلێک دروزیە ئاگایی هاتیەش بۆ مە کو دبێژن یارمەتی مە بدەن یارمەتی مرۆڤی ئالیکاری مە بکەن لێ بەقاسی ئاگاهیە کو گەیشتێ دەستمە هێزên سووریا دموکراتیک ژی دخوازن ئالیکاری بکەن لێ هەم سیاسەتە ناودەوڵەتی هێنا گلوپێک کەسک نەدایە ژ vê یەکێ ڕە هەم ژی ژ دێرەزوورێ ژ vê سەحرایە کو تێ حەیا سوەیدایە داعشێ هەنە و عەرەب هەنە و نکارن باوەڕیا خۆ پێ بین بنێری ناوە ئەگەر هەر شەڕ و پەفچوون و بێژن ئاڵۆزی بەردەوام بێ دێ کوردان ژی بکەون ناو ڤێ مەسەلێ دە. ئەزان چۆنە ئەیسە ئیحراجێکی گەورە بۆ کورد دروست بووە چۆن من ڤیدیۆکانم بینیوە کە تەلەفۆنیان بۆ کەن داوایان لەکەن کاکە بێنە هانامانەوە بێن فریامان کەون و من ئەوە بە شتێکی قورس بۆ کورد دەبینم چون هەر هاوڵاتی سوورین و ئەوانە هانایان بۆ کورد هاوردووە کە کاکە یارمەتیمان بدەن ئەمانە کەسێکی زۆر نامرۆڤن بەڵام مەسەلەکە یەک شتە ئەگەر کورد بێ ئەوەی کە ڕەچاوی ئەوە لە بگرێ کە بلەخەرە ئەبێ ڕزایەتی ئەمریکای لەسەر بێ ئەبێ تورکیە لە خۆی هەڵ ئیسلاحەن لە خۆی تیژ نەکاتەوە و بەرژەوەندیەکانی کورد لەبەر چاو بگرێ بەگشتی من نایژم مەسەلە تەنها مافی مرۆڤ نییە و یەکە مرۆڤێ داوای لێکە باسەوە یەکە تۆ کیانێکت هەیە ئەم کیانە بە خوێن هاتووە و بێ بیپارێزی بەڵام کورد ئەبێ بیر لەوە بکاتەوە ئەگەر ئەم دەوڵەتە قەرار وابێ بەر ئەساسی کوشت و کوشتار. بێت گەرەکی بێ دەسەڵاتی خۆی بسەپێنێ بەسەر دروزیەکانە بەسەر عەلەویەکانە و بۆ بەیانیش هەر بە وسیلەی ئەو بەدوی و ئەم عەرەبە سوننەکان گەرەکی بێ بێت تەجاوزی کورد بکات. کوردە بێت لە خۆی دیفاع کا خۆ دانانیشێت ئەم هەموو خوێنە ڕژاوە ئەم هەموو خەباتە کراوە بهێڵێ کە ئەوانە بێن و گەرەکیان بێ تعدای بکەن. بۆیە بەڕای من کورد ئەبێت سیاسەتێکی تا ئیسا حەکیمانەی هێناوە هەر ئاوا هانا بووە بۆ وڵاتانی دەرەوە بۆ خودی ئەمریکا بیخاتە بەر چاویان کە وەزعی سووریە ئەمەیە. تەنها ئەوە نییە کە ترامپ چووگە لە سعودیە چەند تریلیۆن دۆلار عەقدی کردووە بە خاتر ئەو عەقدانەی خۆی گەرەکی بێ فەقەت دڵی سعودیە ڕێک نگا بێنێ بەڵکە توانێت ناوچەکە تێک بدات چون مەسئەلەی سووریە مەسئەلەیەکی گرنگە بە عێراقەوە بەستراوەتەوە بە ئوردنەوە بەستراوەتەوە. ئێوە ئاوای مەبینن ئوردۆن وڵاتێکە کە ئێستا هەڕەشەی ئیخوانی لەسەرە. هەڕەشەی ئەو نوع ئیسلامە سیاسیە لەسەرە کە توانێت کێشە بە ئەو ساز کات و ئەحمەد الشەرع نوێنەری ئەو نوع ئیسلامەیە، ئیسلامی ئیخوانی، ئیسلامە خەتەرەکە کە توانێت بۆ هەموو ئەو وڵاتانە مەسئلە دروست کات. ئەگەر ئێمە ئەیبینین سعودیە تێ پشتیوانی ئەکات، ئەو بە نەوعێ خەریکە بیر لە داهاتوو ئەکاتەوە کە ئێژێ ئاسن ئاسنە بڕێ، ئەو گەرەکێ بە ئەمانە بەر بە زۆر شتی تر بۆ ئایندەی خۆی بگرێ، بەڵام سوریا سەرەبڕێت. بەرامبەر بە بەرژەوەندیەکانی خۆی و کورد لێراشێ بیر لەوە بکاتەوە لۆبی بۆی بکات لەسەری کار بکات و لە جێگیژە ئەگەری تر چار نەبوو هێز بەکاربێنێت چون تۆ کیانی کوردیە کەفێتە خەتەر ئەمە کێشە گەورەکەیە و بەڕای من من پێشتریش خۆت شاهدی کە باسم کردووە ئەحمەد و شەرع و هێزەکەی متمانەیان پێ ناکرگێت ئەوانە هێزێکی خەتەرناکەن مەبدەئیان نییە ئەتوانن هەموو شتێ لە دەستیان بەر بێت. بەێ کاک فەرزین عملەن ئەم دبینن کو دەوڵەت ئەحمەد شەرع بەڕاستی مەشروعیەتی خۆ ڕەوابوونا خۆ دەستە ئەڤە ژ قەتل عامە عەلەویان و ئەڤە ژ ناژ کۆمەڵکوژی و قەتل عامێ دروزیان بنێری ناوە تا تا چ قاسی ڕایان نێودەوڵەتی vê yekê qebûl dikin. Ji ber ku belê niha bi alîkariya zilhêzên bi yarmetiya zilhêz welatên zilhêz niha Sûriye maye û Ehmed Şerع li ser pêya maye. Lê ger ew rewşe berdewam bê dê di nav mesele navdewletî de jî dê kardaneweyekî mezin bi xwe re bînê. بەداخەوە مەسەلەی نێودەوڵەتی هەڵەگەڕێتەوە بە ئەو هێزانەی کە تەئسیریان لەسەر ڕا و بۆچوونی ئەوان هەیە. ئەمریکا، سعودیە یەکێ لە گەورەترینەکانن، سعودیە لە ناوچەکە و بە هێزی ئابووری کە هەیەتی ئەتوانێ ڕای و بۆچوونەکان گۆڕێ. ئەمریکاش کە ئیسە بە هاتنی دۆناڵد ترامپ ئەمەڵەن وای لێ هاتووە کە قسەیەکەیەکە هەموو کەسە بێ بێدەنگ بێ. حتا ئیسرائیل ئێمە بینین بۆ لەسەر مەسەلەی ئێران بێدەنگیەکە لە زۆر چت. یعنی ترامپ هەرچێک ئێژێ ئەو جێبەجێەکە. چون ئەزانێت ترامپ بە قسەی نەکەیت لێتەگەڕێتەوە و ئەوە تاوانێکی باجێکی گەورەیە شێ بدەی. بۆیە ڕای نێودەوڵەتی ئەو ڕێکخراوانەیە خودی وڵاتەکانیش بەستراوەتەوە بە ڕای سعودی و ئەمریکا. ئیسرائیل ئەگەر ئێمە بینین لە جێگەرێکیشە بە قسەی ئەمریکا ناکات. یعنی ئەو بەرژەوەندی ئەسڵیەکانی ئەگە ببینێ دروزیەکان بە جدیە کەونە خەتەر هێزە نێرێت و لێشیانەدات، بەڵام ئەمە ناتان تا ئاخر بێت. ئیسرائیل ناتانێت تا ئاخیر ئەم کارە بکە، یانێ هەر بێت گەرەکی بێت ئەوانە لێبدا و لە جێکا پای گیرە بێ، یان جەبهەیەکی تر لە خۆی کاتەوە. ئێستا ئیسرائیل لەگەڵ ئێرانەوە هەلە حاڵ شەڕە، ئیتر خۆتان ئاگادارن، یانێ شەڕ نەوەستاوە، فقط ئەوەیە تەیارە بە ئاسمانەوە بۆمب ناخاوە، گەنا هەر ڕۆژ لە ئێرانە تەقینەوە هەیە و ئەنوا چت هەیە. تەنیا ئەخباری شەڕ نابین. بەڵێ بەڵێ، بگەنە دەقیقەن هەر ئیمڕۆ پاڵایشگای پاڵاوگەی ئابادانیان لێداوە، ئیتر ئەوە خۆتان ئەزانن. ئێژن وا نییە، بەڵام هەموو کەس زانێکە وایە. ئەوە ئێرانە، ئەوە غەزەیە، ئەوە لە دروزیەکانیش خەریکە شەڕەکات، لوبنانە، یعنی ئەمەڵەن ئیسرائیل لە چەند جەبهەوە خەریکە شەڕەکات، بەڵام ئەمە شەڕی ئەوەڵ و ئاخرە بۆ ئیسرائیل. من حەزەکەم بینەرانی کوردسەتەوە بیزانن بە ئیحساسەوە تواشای تماشای سیاسەت نەکەین، بە واقع ئەوەی کە لە ئەرزی واقع هەست بیبینین. ئیسرائیل خەریتێکی تازەی هاوردگە بۆ ئەم ناوچە، هەروا کە بینیمان دوای یانزەی سپتامبری 2001 خەریتەی ئەم ناوچە گۆڕاوە، جەهان عمومەن گۆڕا. لە دوای هەفتی ئۆکتۆبری 2023 ئەگەر هەڵە نەبم ئەم خەریتەی ئەم ناوچە ئەگۆڕگێ. جا پێمان خۆش بێت و پێمان ناخۆش بێت ئەم واقعیەتە بێ قبول کەین کە. بە ئەم گۆڕانکاریگەرە ئێران ئەگرێتەوە، عێراق ئەگرێتەوە، سووریا ئەگرێتەوە و ئەمە لاجەرەمە، ئەمە کەس لێ ناتانێت ڕابکا بۆ ئەوەی کە ئیسرائیل خۆی لە خەتەرێکی گەورە بینێت و بە هیچ جۆرێ چاوپۆشی لەو بەرژەوەندی خۆی ناکات و سووریە دقیقەن چقی ئەو مەس ئەو جێگەیە کە ناتوانێت ببینێ فکری ئیخوانی توندڕۆ و ڕادیکاڵ لە بن گوێیەوە بێ. ئەو ئەگەر قەرار بێ دراوسێ هەڵبژێرێ کورد هەڵەبژێرێ. ئەو نۆعە فکریەتە هەڵنابژێرێ. بۆیە دروزییەکان عەمەڵەن بوونە قوربانی ئەم داستانە. باجی ئەمە ئەدەن. و بیانەوێت و نەیانەوێت سووریە ئەبێ فکرێ بە ئەمە بکاتەوە ئەحمەد الشەرع ئەگەر ئابەم ڕێگە بڕوات دڵنیاتانێکم لێت لێدەن. ئەوە دڵنیا بن چون هەروا کە لە وەزارەتی دفاعیاندا وەزارەتی بەرگیریاندا ئەمجارە لە خۆی ئەدەن چون ئەم ئیسرائیل قبوڵی ناکات قبوڵی ناکات ئەو هێزە کە وەختێ بەریانە دەی خەڵک لە سربانەوە خەنە خوارە لە هەشت نۆ قاتۆی خاتە خوارەوە ژن و مناڵە کوژن پیرە مێردە کوژن ڕیشیە تاشن یانێ حرەکاتێکەکەن کە مرۆڤ تووشی شۆکە بێ و ئەمە بۆ ئیسرائیل زەنگی هوشدارە کە خەتەرێکا لە بن گوێیەوە، ئەڵبەتە بۆ مرۆڤایەتی نە بۆ تەنها ئیسرائیل، بۆ کورد ئێمە نەماندی لە شنگالمان بیر چووە، ئەو ناوچانەمان بیر چووە کە ئەمانە هاتوون، بۆیە ئێمە ئەبێ ئاوا تواشایکەین ئەم ناوچە ئەگە گەرەکیە سەقامگیری ببینێت ئەبێ خۆی لەگەڵ وەزع مەوجودە ڕێک بخات وەگەرنە تووشی کێشەی گەورەتر بێت. باشە تورکیا لە کوو دەرە بێ مەسلەیە بە تایبەتی کە ئێستا پرۆسەیەکی بە ناوی پرۆسەی ئاشتی و چارەسەری لە باکووری کوردستان و تورکیە تورکیە تا چ قاسێ باندۆر دەبێت کاریگەر دەبێت لەێ ڕەوشی سووریە؟ تورکیا خر هەر کام لەمانە ڕەبتیان هەیە و جارێ هەر خۆشی بۆ خۆی دەفتەرێکە یانەشە بیکەیتەوە. داستانی تورکیە تورکیە کێشەی سەرەکی ئەوەیە کە دووسێ فکریەتی هەیە ئەوەڵیەکەی بەڕای من زۆر گەورەیە یانێ ساڵانێکی ئەوێ شاید بە تەمەنی ئەردۆغانیش نەگات ئەو نۆعە تەفەکوری عوسمانیە و عوسمانی ئیمپراتوری عوسمانی و گەورەکردنەوەی دەسەڵات و سنوورەکانیە کە من پێم وایە ئەوە عەمەڵی نییە و خەیاڵە. بەشێکی ترسی لە ئایندەیە هەروا کە زانن تورکیە دوای هەفتی ئۆکتۆبر کەفتە خەتەرەوە یانێ دی کە ئیسرائیل چۆن هاتووەتە مەدان و پشتگیری هەیە ئیسرائیل ئێمە با یەک واقعیت من لێرە عەرزی کەمە خزمەتتان. ئیسرائیل دروستە وڵاتێکی زۆر بوچکە بە خەڵکێکی زۆر کەم، بەڵام جیهانی غەرب یعنی ئەو ڕۆژ ئەو بەشەی لە دەسەڵاتی ئەسڵی جیهان لە پشتیەتی. من بۆ نمونە عەرزێکەمە خزمەتان لە هەفتی ئۆکتۆبری 2023 شەڕەکات هەرچێ ڕۆژە بۆمب تەیارە ڕوا بە ئاسمانە تێت شەڕێکی گەورە بە تایبەت ئەم دوانزە ڕۆژەی ئێران کە نیشانیدا چ دەسەڵاتێکە ئەمە لە وڵاتێکی ئاوا بوچک نایەتە دەرەوە ئەمە هەموو خەرجە شەڕە بکات خەرجێکی یەکجار گەورەیە هەر کام لەو بۆمبانەی کە لێ ئەدا لە وڵاتانە لە غەزا یا لە ئێران یا لە لوبناان لە هەرکوێکە ئەوانە چەند سەد میلیۆن دلار پارەیە بەس ئیسرائیل وڵاتێکی نوێنەری نوێنەری کەسانی ترە باشە تورکیا ئەمەیە زانی بۆیە چووە سوراغ بەڕێز ئۆجەڵان ئەو تەرحەی کە بەڕێز ئۆجەڵان ساڵانێ پێشوو هاوردووی بۆ کۆمەڵگای دموکراتیک بۆ ئەو فکریەتە کە لە ئەوە دروست بووە بە دروستیش بەڕای من من نەزەرم وایە بە دروستیش بۆ کە تۆ تا ئەبەد ناتانی شەڕکەی تۆ تا ئەبەد ناتانی ئەم شەڕە ئیدامە بی وە گەرەکت بێت تەنها بگەی بە نقطەیە کە نقطەیەکی بەڕای من سەرەتاییە بۆ هەر مرۆڤێک کە هەقی هاوڵاتی بوونە پس هاوردی لە پەکەیجێکا داینیە و ئەوان چوونە سۆراغی ئەوەوە ئەوە لە خۆشیان نەبوو لە ئیجبارێکی ناوچەیی و ئیجبارێکی جەهانی بوو چون تورکیا بەشدارە لە ناتۆ گەرەکە بڕێتە ناو ئەوروپا بلەخەر بەرژەوەندیگەر گەورەی هەیە دەوڵەتی سێبەر یا ئیسلام دەوڵەتی قوڵی تورکیا بڕیاریاندا لەسەر ئەوە ئێستا تورکیا لەوەی کە بەرژەوەندیەکانی کەفتووەتە خەتەر، لەو لایشەوە لە دراوسێکەی هێزێکی بەقوەت، ڕێکخراو، پاک و عەمەڵکەردی دروست و دنیایش تەقریبەن تا بژین ئوروپا و ئەمریکایش لە پشتیەن. یانێ ڕۆژاوا بەشێکە لە کوردستان کە تا ئێستا بە ئەقڵانیەت هاوردوویەتی. نەیتوانی هەرچێکی کرد نەیتوانی ئەو هێزە بە نەوعێ بسڕێتەوە، شەڕێکی پێ بفرۆشێت. و بینیشمان پشتیوانی دەرەکی لە پشتی ڕۆژاوا بوو. تا حدودێ لەوە پاشەکشێ کرد، بەڵام لە مەسەلەی سووریە کە هاتن و بەشاریان خست و ئەم هێزگەریانە هاورد. ئێستا کەفنە مەوقفێکەوە کە ئەگەر لە حەدێ زیاتر بڕنە بەرەوە، ئێمە بینیمان لە چەند مانگی ڕابردوو ئەو مەعسکەرە یا ئەو پادگانە کە قەرار وابوو ئاموزش یا فێرگە بوو بۆ نیروەکانی ئەسەد، ئیسرائیل لێدا. نێهێشت ئیسرائیل نێهێشت تورکیە لە حەدی خۆی بێتە ملاترەوە و بەردەوام هۆشداری پێدا ئێژێ تۆ لە سنووری خۆت مێرە ملاترەوە من ناهێڵم و دڵنیایشتان ئەکەم ئەو قسەی من ئێستا یەکەم دڵنیاتان ئەکەم ئیمکانی نییە ئیسرائیل بهێڵێ تورکیە لە سووریا لە حەدێ بێتە ملاترەوە چون ئەزانێ تورکیە تێت تەقویەتی ئەم ئیخوانیگەرە ئەکا کەسانێک کە فکریەتی توندڕۆیان هەست و ئەوە توانین لە درێژخایەنە بۆ ئیسرائیل مەترسی بێت. سنوورێکی زۆر نزیکی هەیە بە ئیسرائیل یان ئیسرائیل بە حکمی بچکبوونی لە سووریەوە تۆ بە کەمترین بە چەکی زۆر نیوە نیوە ئەتانی لە ئیسرائیل بدەیت یان پێویست نکات تۆ چەکی دوورت بێ دوور هاوێژت بێ یعنی هەر بۆ حکومەیە ئیسرائیل ناهێڵێ تورکیا زیادە لە حەد بێتە بەرەوە و پشتیوانی نە بە خاتر کورد. نە بە خاتر دروزییەکان، نە بە خاتر عەلەوییەکان یا هەر بەشێکی تر لە سووریە، بە خاتر بەرژەوەندیەکانی خۆی. ئەمە سیاسەتە. تورکیە ئێستا گیری کردووە. لە واقع لە مەنگەنێکە، لە فشارێکە قەراری گرگە، مەسەلەی کورد دەبێ بخا بە بارێکا. چون خۆی دەستپێشخەر بووگە بۆ کە مەسەلەی شەڕ لە تورکیا تواو بێ و کورد کە بە نفوسیش بە جەمعیەتیش زۆرن، تەئسیریان هەیە، ئەتوانن معادڵەی هێز لە تورکیا بگۆڕن و ئەمە چۆن ڕێک بخاتەوە و لەو لایشەوە سووریە چۆن بە جۆرێک ڕێکی بخاکە کوردەکان باڵانسی بێ یان کوردەکان نەهێز بن نەشتوانێ بیسڕێتەوە. ئەمەیە کە ئەم معادڵە بۆ تورکیا بەڕای من زۆر قورسە، زۆر بۆی خەتەرە. دروستە ئێران لاواز بووە، کە هەمیشە ڕقیبێکی چەند سەد ساڵەیە، چەند سەدەیە تورکیە و ئێران، ئیمپراتوری ئێرانی و ئیمپراتوری عوسمانی شەڕیان بووە. بەڵام لەم شەڕا من پێم وایە ئێران دۆڕا، ئێران بە حوکمی زۆر چت کەەوە بەحسێکی ترە، ئێران لەمە شکستی هێنا، نەیتوانی ئەو هێژەمونی دەسەڵاتی خۆی نگا بێرێ. بەڵام تورکیە ئێستا مەسئەلەکەی ئەوەیە چۆن خۆی نگا بێرێ، نە تەنها بۆ هێژەمونی ئایندەی، ئێستا ئێمڕۆ ترسەکەی خۆیە. وەک ئەو بۆ خۆت بێژن مەسەلەی بەقایە. بەقایە، ئەسڵەن ئەوە نییە گەرەکی بێ بێژێ من بۆ 10 ساڵی ئایندە من بێ مەسەڵەن تورکەکانی ئەو ناوچە بخەمە سەر خۆم یا ئازەربایجان ئەوە لێ بکەم یا ئازەرییەکان یا تورکەکانی ئێران، ئەسڵەن بەحس ئەوە نییە، بەحس ئەوەسە کە چۆن بتوانێت دەسەڵاتی خۆی نگا بێرێ، چون گۆڕانکارییەکان لەم ناوچە زۆر بە خێرایی خەریکە ڕوات. یانێ ئایسە ئێمە کە قساکەین نازانین 2 ڕۆژی تر چی ڕوەدا کە بتوانین تحلیلی کەین، یانێ ئیسە دنیا ئاوای لێ هاتووە. باش پرسیارێ کۆتا پرسیار کورد بە گشتی بۆ کوردستانە مازن بێژم کورد دەبێ قۆناغا حساسدا بە گشتی دەبێت چ بکەن بنێرینەوە؟ بەڕای من درێژە ئەتزانم لێ بەڵێ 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 نا من کورت یەکەمەوە ئەزان کورد لە پێم وایە لە 100 ساڵی ڕابردوو وەک ئیمڕۆ بۆ هەر چوار پارچە من قسەم هەر چوار پارچەیە هیچ کات وەک ئیمڕۆ مەجال و فرسەتی بۆی نەبووە، هەلی بۆ نەڕەخساوە. تەنها ئەبێ ژیر بێت، بە مشتێ ئاو نەکەفێتە مەلەکردن. یانێ ئەبێ بەرژەوەندییەکانی خۆی بەر ئەساسی واقع نە خەیاڵ. شاخ و شانە بۆ هیچ کە نەکێشێ. من ئەمە ئەکەم و ئەوە نەکەی ئەمە ئەک ئەوە نییە. ئێمڕۆ ئێمە لە مەوقعێکاین کە ئەبێ ببینین لەسەر دەست ئامادە بین بۆ گرتنی وەرگرتنی بەرژەوەندیەکانی خۆمان. ئێمە دەسەڵاتی ئەومانە نییە ئەم واقعیەتە کوردە بێ بیبینێت. ئێمە دەسەڵاتی ئەومان نییە بڕین بەغا بڕوخێنین. دەسەڵاتی ئەومان نییە بڕین تاران بڕوخێنین. ئێمە دەسەڵاتی ئەومان نییە بڕین ئەنکارە و ئەسڵەن لزومەنیش نابێ بیکەین. کورد جونبشێکی متالباتی بووگە لە توول 100 ساڵی ڕابردوو. تەڵەبی بووگە لە داگیرکەرانی خۆی، لە ئەو بەشانەی کە تیا بووە. ئیمڕۆ ئەبێ بە ژیرانە تەعامول کات. نابێت توڕەیی و قسەی زل و ئەوانە نییە، ئەبێ بە ژیرانە کە ئێمە ئەیبینین، ئێستێش ئەیبینین لەم ناوچەی خۆمانە ئەوەی کە ژیرە ئەڕێت شتێک ئەکات، ئەڕێت تەڵەبی خەڵکەکەی خۆی وەرەگرێ، ئەوەی کە هاشە هوشاکە ناتوانێ هیچێ بکا، چون دوژمنانی تۆ دەوڵەتن. نەیارانی تۆ دەوڵەتن و ئەو دەوڵەتانەی کە پشتی کورد دەگرن بەردەوام ئەوە بە کورد دەڵێن ئارام بن، بوەستن، ژیر بن. ئەمەیە کە ئێمە ئەتوانین بۆ هەر چوار پارچەی کوردستان ئەم هەلە ڕەخساوە بە ڕای من و ئێمە ئەتوانین بە ژیری لەمە کەڵک وەرگرین. باش. زۆر زۆر سپاس بەڕێز فەرزین کەرباسی چاودێر و شرۆڤەکاری سیاسی لە ستودیۆ لەگەڵ گەلێک سپاس. بەلێ تەماشاڤانێن هێژا ئەم بوی ئاوایی هاتن داویە بەرنامەیە خوا خەلکێک دن ژ بەرنامەیە ڕیا کوردستانە هەفتەیەک دن هەما وان دەما لەگەل مە بن شاد بەختەوەر ئازاد بژین.